چل چیرۆکی مەسنەوی نووسینی مەولانا جەلالەدین ڕۆمی وەرگێڕانی ئەزمەڕ کامەرە پێداچوونەوە ئامانج ئیسمایل بەرگ و دیزاینی ناوەوە بۆرد و دیزاینی لالەزار بەشی یەکەم گوێدرێژی دارفرۆش دارفرۆشێکی پیر گوێدرێژێکی لە ڕوولاوازی هەبوو مامە پیرە بارەداری پێباردەکرد بۆ ماڵان و بە ئەستەم ژیانی خۆی بۆ بەڕێوە دەچوو هەر لەبەر ئەمە بوو کە نەیدەتوانی ئالفی باش بە ئەژەڵەکەی بدات و دای ببەستێت گوێدرێژەی بەستە زمانیش کە زگی برسی و پشتی بریندار و شان و شەپیلکی تێکشکاو بوو نەک جۆ بەڵکو گژوگیای وشکیشی دەست نەدەکەوت تا بیخوات پاسەوانی تەویلەکەی ماڵی پاشا کەم ئاژەڵە بەستە زمانەی بەو جۆرە بینی بە مامە پیرەی خاوەنی وت ئەم گوێدرێژە داماوە بۆ ئەوەندە لە ڕوولاوازە کابرای پیر قوربان هەرمە پرسە من زگی خۆم بۆ تێر ناکرێت ئێستا جۆ بۆ ئەم ئاژەڵە لەکوێ پەیدا بکەم پاسەوانەکە وتی تۆ ئەم گوێدرێژە لای من جێ بهێڵە با چەند ڕۆژێک لە تەویلەکەی ماڵی پاشا بیلەوەڕێنم و هەناسەیەکی بەبەردا بێتەوە مامە پیرە بەمە ڕازی دەبێت پاسەوانەکەش ئاژەڵەکە دەبات و لە تەویلەکەی ماڵی پاشا دەیبەستێتەوە گوێدرێژە داماوەکە لەوێ ئەسپە جوانە عەرەبیەکانی پاشا دەبینێت و دەبینێت لە چ ناز و نیعمەتێکدان و هەموو بەخۆ و بەهێزن هەموو زۆرە خواردنێکیان پێدەدرێت لە دڵی خۆیدا دەڵێت ئایخوایەیان باشە ئەو ناز و نیعمەتەت بۆ بە ئێمەش نەدا من برینەکانی پشتم ئۆقریان لەبەر بڕیوم و زگم برسی و حاڵم پەرێشانە تەماشای ئەمانە لە چ بەرەکەتێکدا دەژین گوێدرێژەکە چەند ڕۆژێک لەوێ مایەوە و لە دڵی خۆیدا هەر ئەم خەیاڵانەی لێدەدایەوە بەیان یەک زوو زەنگی ئاگادارکردنەوە لێدرا کە جەنگ بەرپا بووە ئەسپەکان بۆ جەنگ زین کرا کاتێک ئەسپەکان هەموو بران بۆ جەنگ گوێدرێژەکە لە گەورەکەدا بەتەنیا مایەوە ئەسپەکان بەشداری جەنگێکی خوێناویان پێکراو هەموو بە ئارەقی ماندوێتی و بە خوێنی برینەکانیانەوە هێنرانەوە بۆ تەویلەکە هەندێکیان لاقیان بەسرا و ئەو تیرانە لە لەشیان دەرهێنرا کە پێکا بوونی هەندێکی تریان جێبرینی شمشێریان تیمارکرا و جێبرینی ڕمیان بەسترا گوێدرێژەکە ئەم حاڵەی ئەسپەکانی بینی وتی یا ڕەبی خۆیان ڕازیم بە برسیەتی و نەبوونیەکەی خۆم بەس تۆ بە دوورم بگریان لەو ئەرکەی ئەوان و لە دەردەکانی جەنگ نەخوانی زۆر و نەبرینی تیر و ڕمم دەوێت ئەوەی لە برینە بە سوێکانی دنیا بێزار بێت و بیەوێت لێیان دەرباز بێت دەبێت واز لە دنیا بهێنێت من لە زەخم و نیعمەتی وام زۆر نەفور هەرچی ساقی ویست لە دنیا بوو بە دوور تەواوی ئەو دێڕە شیعرانەی کە لەم کتێبەدا خراونەتە ڕوو لە کتێبی مەسنەوی مەعنەوی بە شێوەی هۆنراوی کوردی وەرگیراوە کە لەلایەن مامۆستا عەبدوسەلام خانییەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی